سلام علیکم. علیکم السلام بەخێر بێی یاخوا. ڕوخسەت هەیە ئەمە بخەمەوێوە؟ فەرموو. وە چۆن لەویا دانرێ ئەڵێی کڵاشینکۆفە بیخەرەویا بێ قەزابی ئاخ دەی چۆرمان کە. باشە ئا ئەم دارشەقە بچکۆلەیە چیە بە تۆ؟ وەڵاهی دکتۆر چونکە لە یانەکە موفاجیئ بوو ئیتر فریا نەکەوتم بچم بۆ بازار هی کوڕەکەمم هێنا. بۆ کوڕەکەشت دارشەقی پێیە؟ ئارەوەڵا چونکە ئێمە بە تایەفە هەفتانە هەموو لێیان ئەخۆین. بۆچی لێیان ئەخۆن کێ لێتانەیە؟ وەڵا ئیتر هەر ڕۆژێ یەکێک تێمان هەڵەیە ئەخیر جار مەجی لییە. مەجی کێیە؟ لۆریە، پیکابە، سەیارەیە چیە مەجی؟ نا بابە مەجی زەلامە. ئەها زەلامە. شەڵا تڕێلە لێی بهێنێ بەخوا ئەوەنەی سۆندە پیا کێشاوم سۆندە بە سۆندەی و بالەک. ئێستا پێم بڵێ فەرموو چی دەوێ؟ ئەم پرسیارەم پێ خۆشە با بە وردی بۆ باس کەم. یەک دەقە با جوابی ئەو تەلەفونە بەمەوە باشە؟ فەرموو. ئەلۆ بەڵێ کاکە گیان هەر بۆ دەستەیە حەب 4000 دیناری بخەرە سەر ئای تر چەند جارێ پێ بڵم دوێنێش پێم نەوتی باشە دەی یاڵا دەی خواحافیز بەڵێ فەرموو. فەرمووی چی؟ وەڵایی پێم خۆشە لە نوکەوە بۆ بگێڕمەوە. دەقە با جوابی ئەو تەلەفونی کە بەم داوای لێبوردن ئەکەم. هەلۆ بەڵێ کاکە گیان ئێمە سەیدەلەکەمان بەناوبانگە بە ساقە بم چی هەیە بۆم بنێرە مشکیلە نیە حەو ڕۆژی ماوە دە ڕۆژی ماوە بینێرە ئێمە نەخۆشمان زۆرە ئام ڕاجعم لای دەی خواحافیز خواحافیز داوای لێبردن ئەکەم بەڵێ فەرموو. عەیب ناکەی تۆ یانی مەخسەدم ئەو زەلامە عەیب ناکە ئەو هەموو تەلەفونە ئەزانێ نەخۆشە لایە وەنیە تخوا. وایە جا تۆ هەقت چیە؟ وەڵاهی دکتۆر یەک پرسیارم هەیە لەسەر دڵما بووە بە گرێ ئەمەنەی لێهاتوو حەزەکەم ڕای جەنابێ بزانم. باسی کە فەرموو. ئەگەر سوتفە مەسەلەن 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 زەلامێک پەیا بوو کەسێک پەیا بوو سوتفەی دکتۆرێکی بێ ویژدان بکا پارە بخاتە سەر حەب دەرمان زیاکا دەرمانی خەریکە expire بێ دەرخوارد بیکا بە قوڕگی ئەو میلەتە فەقیر و هەژارەیا ئەو کەسە چی بکا باشە؟ کێیە ئەو کەسە؟ ئەو کەسە منم من. تۆ هەقت چیە بەسەریەوە؟ چۆن هەقم چیە؟ من ئەمەوێ خواروخێچی کۆمەڵگا نەهێڵم من ئەمەوێ تێگەی ئەم میلەتە بێنمەوە سەر ڕێگەی ڕاست ئەمەوێ خوارەکان نەهێڵم ئەمەوێ میلەت خەمە سەر سکەی ڕاست من ئەمەوێ بچمە ناو کتێبی جینسەوە. ئێ باشە تۆ قە چیە بەسەرەوانەوە تۆ سەرێ نایەشێ پەڕۆی تێ پێچی. ئاخر دە ئەوە موشکیلەکەی منە من زمانی خۆمم بۆ ناگیرێ. ئەها عیلاجەکەی تۆ لای منە. چیە بە ساقە بم. ئیلا ئەوەیە زمانت ببڕن.